دەمێک لە ئەندامەکانی جەستە دروست دەبێت یاخود کێشە و نەخۆشیی دەروونیەکان دروستی دەکەن. هەرچەندە ئازار شتێکی خۆنەویستە، مەڵام ئاگاردارکردنەوەیەکی بەهێز و باشە بۆ هۆشیارکردنەوەی مێشک و ئەندامەکانی تری لەش بۆ کەوتنەخۆ و یارمەتیدانی ئەندامە نەخۆشەکە و بە زووترین کا چارەسەرکردنی. ئەوەی جێی سەرسوڕمانە ئەوەیە کە تەنها ئەندامێک کە خانەوەرگەکانی ئازاری تێدا نەبێت وا تا هەست بە ئازار نەکات خانەکانی مێشکن. لەوانەیە بپرسین ئەی سرێشە لە کوێوە دێت؟ سرێشە لە خانەوەرگەکانی ئازار لە پەردەی دەوری مێشک یان لە تەسکبوونەوەی بۆ ڕیەخوێنیەکانی سەر دێت. دوو جۆر ئازارە، ئازارێک ئازاری جەستەیی، ئەوەیە کە بە جەستە تۆ ئازارێ بگات، مەسەلەن ئێشێکت بەرکەوێ، زەربەیەکت بەرکەوێ. ئازاری ڕۆحیش ئەوەیە بە قسە. لایەوەی من لە ژیانی خۆم ماتەمان هەموو کەسێک تووشی کێشە و گرفت و ئازار و ئەوە بێدێتر هەتا ئەم حاڵە خۆمان ڕاگرتووە لەبەر هەموو نەهامەتی و ئازار و کێشەوەوە نایدە. دەرجێگەچێ بەدەستی ئازاری جەستەی ئازاری پێگا، ئەو ئازارانە ئازار نین، ئەوە جەستت ئازاری پێگا، ئەڕوا کاتیە. بەڵام هەندێک شت هەیە ئانی کە ڕوح ئازاری پێگا پێت ناخۆشە، ینی ئەو ئازاران لە دڵا ئەمێنێتەوە. ئەوە وا لە یەکا تووشی هەندێک شت ئەکانی تووشی نەخۆشیت ئەکا تووشی بازە شتێکت ئەکا ینی ڕوحت ئازاری پێگا بەڕاستی ئەو ئازار، ئەو ئازاران زۆر ناخۆشە لە ئازاری جەستەی. ئازاری جەستەی زۆر بەسیتە، زۆر ئاسانە، بەڵام ئازاری ڕوح زۆر ناخۆشە. ئازاری ڕوح ئیتر جاری وەها ئازار هەیە تا مردن لەگەڵ تایە. ئازار تەمان زۆر ناشۆ جەستە، ئەوە ئازارێکە لە ڕووی هیلاشیوە تووشە بێ ڕۆ حێ ئەوەیە کە زۆر تاثیرت یەکە بەڕاستیانی ئەمێنێتەوە بۆ کاتێکی زۆر زۆریش. ینی بۆ نمونە من ئێستا لە مناڵیە مەسەن ئازارێکی ڕۆحیم گەیان و یا قسێکی ناخۆشم پێوتراوە ڕۆحم بریناربووە، مەسەن هەتا ئێستاش هەر بیری لیەکەمەوە مانای ڕۆحەکە خراپترە لە جەستەیەەکە. جەستەیەەکە بەهۆی مەسەن فترێکی زەمەنی کەمەوەیەت و ئەڕۆ کۆتاییەت. دەوترێت کوێت بێشێت ڕۆحت لەوەیە، واتە هەموو ئەندامەکانی لەش گرنگی خۆیان هەیە و نەخۆشی هەر یەکێک لەو ئەندامانە ناڕەحەتی لەگەڵ خۆی دەهێنێ. کەسێک ئازاری دەدانی هەیە دەڵێ ناخۆشترین ئازار ئازاری دەدانە. یەکێکی تر توانای بینینی لاوازە بەلایەوە بە نرخترین ئەندام چاوە. یەکێکی ترمان نەخۆشی فرەهەستیاری پێستی هەیە، ئۆقرەی لێ هەڵدەگیرێت. ئازار ئەگەر باسی ئازاری دەرونی کەین شتێکە کە پەیوەندی بڵێن زیاتر بە دەوروبەرەوە هەیە، دەوروبەر ئەتوانێت ئازار بات یا خود واقع خۆی ئازار دەیات. ئازاری جەستەیی ئەوە نەخۆشیەکە مەسەلەن شتێکە ئەویان دەسەڵاتی کەسی تیانە، وەکو خۆم زۆر کەم دەری ئەبڕم، تەنها لە ناخمای هەڵمەوە شتیش ڕوویا و ئازاری دەرونی و تەنها لە ناخمای هەشتومەتەوە، زۆر کەم نەیاڵن دەوروبەرەکە مەستم بکەن. هەنێ ئازار هەیە واتای ڕوخانی دەرونە. ئازار شتێکی ناخۆشە ئەگەر مرۆڤ پێی بگەێنن، لەبەرەوەی ینی کەس حەز ناکە ئازاری پێ بگات. لەبەر ئەوە ینی داواکەم کەس تشی ئازار نەبێت. وەڵام خۆم بۆ خۆم ینی خۆم بهینم بۆ ئەتوانم ناکەم خۆم ئازاری خۆم چاکی بکەمەوە، ینی زۆر دەرینێنم خۆم ینی ئەتوانم چارەسەری خۆم بکەم. بەزەگە ئازارێکی زۆر بێن تەبعە نەبێ بە دەورە پشتە دڵێ. ئێستا بەهۆی بەکارهێنانی دەرمانەوە کۆنتترۆڵی بەشێکی زۆر لە ئازارەکان کراوە. بەڵام ئەی ئاخۆ ئازارشکێنەکان چین؟ چۆن مرۆڤ دەبێت مامەڵە لەگەڵ ئازاردا بکات؟ ئازارەکان بەپێی ئەندامەکانی جەستە و بەشەکانی لەش چۆن دابەش دەبن؟ ئەزیزانمەوەی لە راپۆرتەکەی بینیتان و ئەزموونی ڕابردوویەوە، ئەزموونی ڕابردووی مرۆڤایەتیشتانان پێمان دەڵێ مرۆڤ بە درێژایی مێژوو لە شەڕێکی بەردەوام بووە لەگەڵ ئازار، ئازاری دەرونی یان جەستەیی. ئێمە ئەمڕۆ هەوڵ دەین زیاتر باسی ئازارە جەستەییەکان بکەین. هۆکارەکانی چی؟ بۆچی دەوترێت ئەو شوێنەی ڕۆح وەک ژاڵە محەممەد لە راپۆرتەکەی ئاماژەی بۆ کرد، ڕۆح لەو شوێنەیە کە ئازاری تایە و کەم نین ئەو ئازارانەی کە بەدەم خۆیەوە دەمان تلێنێتەوە و هەندێک لەو ئازارانە کە دەوترێت چارەسەری نییە، بەڵام خۆشبەختانە لەگەڵ مێژووی تازەی تەکنۆلۆژیایی بە تایبەت تەندروستیە کۆنتترۆڵی بەشێکی زۆر لە ئازارەکان کراوە. ئێمە بۆ قسەکردن لە سەرما ئەمڕۆ میوانداری دکتۆر ئامان زمان کراوە بە ستۆدیۆ ڕۆژانەی ناڕتی. دکتۆر بەخێربێک. مژی سپاس دەکەم. دکتۆر، هەر کە باز لە ئازارە کرێ خێرای مە نەخۆشیمان بیر دەکەوێتەوە، یان هەندێک ئازار کە زۆرتر لەگەڵ مرۆڤان یان ئولفەتی پێوە گرتووە مرۆڤ، ئازاری سەر، ئازاری قاچ، ئازاری جەستە، هەندێک شوێنی ئازار لە بەرەنجامی چیەوەیە؟ خۆی ئەگەر ئێمە بمانەوێت باسێکی زانستیانەی ئازار بکەین، پێویستە پێناسەیەکی بکەین. ئازار بریتیە لە هەستێکی ناخۆش کە بەهۆی هۆکاری دەرەکی یان ناوەکیەوە دروست بێت.
او کار دلی چکان همون تقریبا ایزانین وکو پیچشان به وکو نشترگری به وکو هشتی کتر به که هو کار کل در رو بیو من هو کار ناو چکان وکو نخوشکانی که لراپورت کشا باز کرا بو ایتر با آزاری دانو با مثلا جلطه دلاو با جلطه دماغو با امانه هموی آزار درو سکاتو هو کارکانی انزاران رو زور بشین تا حدی که باش اتوان کنترولی آزار اگر بکرد به هوی درمانو و شتگانی تری شو دوتری آزار رولی هوشیار کروه یعنی آگه دار کروه مروفی هی لناتواوی لشوینک ده یعنی گرفت لشوینک ده بگو من وایه کاملا او نخوشیانی که آزار یعنی اوش مترسیانی که آزار یعنی زور نخوشی هی که تو لپیشو که درست ابه لانه آزاری نبید بلام که تشنه اکات بگو من با آزار درست اکاتو چکه او شتا یعنی لشوینی خواهنی بوی آزار که درست بوا یعنی مثلا آزاری دان با چی درست بید چکه زخط های لسر دمارکان یعنی آزاری جلطه دل با چی درست بید چکه او مسئول که دل خوینی بوا ناچه یعنی حد شوینی که تر بید اوانی سرشان هی اوانی پشتشان هی همو یعنی دیار زخط های لسر دمارکا بله او جوازی او نخوشانه چیه که آزاری تیا هی او نخوشانه که آزار درست نکه لکاتی که هندین لنشانکانی لیگه چی برای من زوربه این نخوشکان آزار درست کن مثلا لانه بلی حلامت آزار درست نکه بلام آزار درست کن خوی اما ترمکه با انگلیزی انفلامیشن انفلامیشن پینج نشانن بله. اوسانه سوربونوه آزارا لیشکوتنا امانه و با اکیدیش آزار دروز هبید زور بین خوشی کن یعنی نازم زور نخوشیم لبین نیه که آزاری دروز نکتو بی باش دوتریت آزارا کن جواز دابش بون بسر شونکانی جسته ببری جواز بیگو من هر کسی قصه لگلاب کال آزاری و شونم آزار نیه بقره بیا یعن دان کوره هر چوری کردم هیچ آزاری نیه بقره دان هنده کتیر الان گرچیله با تیگیش نا علمی اکی تندرستی که خرابترین آزار زورترین آزار لچو هیچ است؟ زورترین آزار برای من او آزاره که با هوی کمی خون با چونه ها ابد بیوتر اسکیمیا یعنی او شونه که خونی کم با بچه آزاره که زورتر برای من الان اوانه که مثلا جلطه دل لیانه آزاره که زور بشت با زور زور زوره و یعنی اوانه که آزاری منالبون یعنی هیا اوانش آزاریان زور زوره و اما بیلوش اما هینک ماه سکیلک ماه با پیوانی آزار پیوتره ویژوال انالوگ سکور VAS ویژوال انالوگ سکور لشته که عالمیه که بکاریت توانه هی با پیوانی آزار کن لیک و دست پیکا بوده بگو من اما لی خو من تاراده که زور من زور بکار مینا و زور بشی که پرسیاری لیکی آزار که تو اگر لیک و بوده به یک لهموی کمتر بیه و دل لهموی زورتر بیه چنه؟ زور بیه اله هشت و نو و بازجار ایرلنده اگر نه لندو آنزار بله هم اگر تو لکولینوی که زنستی بکی برای من زور بیه آزارکان لپینج و شش و امانه ها برای من وکو بیستوم و وکو خیانوم تو لکتی بکنه آزاری دل و منالبون و امانه لهشت لعنه بید بعضی نخوشی که میشکه که با هوی نزیفی دماغ خود درست بید اوانش آزاریان زوره عادتا نخوشه که کهید علی چکشوی چند کشتا و بسر مایان لشت سر من شتیک تقیوتا بزر بدواشو آزارکشی زور زوره دوتریت آزاری من دالبون لهمو آزاری سرزوی زیادره آزاری من دالبون هشت لده بید ابید دلده چه آزاری بید دلده بروان اگم تحملی بکنی باش آزارکان با پی چینکانی جستش دابش دابه جاری که تر دلن او آزارانی لدیوی ناوی جسته واتا لدرو لناو پیستای و لناو سرعه یان لناو سکایه امان آزاریان زیادتره خوی اما اگر جایب که نوا اما لناو لشا چه برپرسل هست کردن کندامی دمار هست برپرسل اوام کون دامی دمار دابا شبه با هینی هست پیکرد نو جولا بله
هینی هست پیکرد نکش لخوی هم دیسو دوباره دابشه به تو با آزار و پریشر و امشتانه آزاری جور و عادتن آوانی نوستیان هیا مثلا عادتن دو نوع آزاریان هیا هم پیوتره ویسرال پین یعنی آزار که هینی ارگانکانی جور و مثلا اوی که ریخول اجیره یا توشی ریخول چوره به بله آزاری تر ویسرال پینیشیه بید که اما دوقات یکاتو بوی واته زیاد روانه اینو بله با اکیدی زیاد رو دلین آزارکان هندی چند دابش دبن بسر دو پولن پولن ایشی تر اکرید دابش دبن بسر دو پولا یکی چانه و آزاران که زیانیشی هی با جستا هندی چی تر و آزاران که بی زیان کامانه نو آزارانه که زیانیشان هی هر خودی خویان زیانیان هی خوی اگر توب تیو زنستیانه پولینی آزار کهی آزار بگشتی اکری به دو بشو اما آوائی کن اکیوت پین و کرونیک پین اکیوت واتا آزاری کتوپر آزاری کتوپر او آزاران کن او آزارانن که تاسی مانگ اخیانت بلام آزاری کرونیک پین واتا آزاری درش خیان که لسی مانگ با شش مانگ زیادر اخیانت بعام هر دو چن آزارکان زور نو و قابلی چاره سریشن آزاری اکیوتا کن یعنی آوانی کتوپرن مثلا یک چک نشترگری اکری آزاری بود روسه به یک چک وکو جناب دوته دانی ایشه یک شتیکی اما پیوتره اکیوت پین کرونیک پین اکانش آوانن که فتره اکیو درو درجه منتو مثلا آوانی که توشی دیسک پرولاپس ابن توشی مشکلی فقرات ابن آوانه زوربان ابن با کرونیک پین بله باشه چی زور با بستی او پولنی ترب کین که دلین آزارکان هندیشان به طیبه دو آزارانی لسرن مروف لگلی دا جوریک لورینه یان لحوش خوچون یان رفتارکانی دیکشی دا گوره بلام هندیشی تر لآزارکان دلین مروف کنترولی خوی اکاتو دتوانی رفتار کوملایتی و رفتارکانی دیکی نگوره پیوندی هیا او آزارانی که کوتونه تناو سر و ناو کاسی سر و کاری گریان لسر جوری جولای جست و رفتاری شبیه جیواز دو آزارانی دی که بانونم پنجه یکم دیشه بلام معنی وانیه نتوانم دانشم نتوانم حسو کود کم بز اگر سرم بیشه شوینی چی اگم لهندی حسو کودی خوام نمینه خوی بلی تو نلی همو آزارکان لوانه رفتار بگارد چکه تو که آزارت هبو ایتر دنیا بشوی کتر بینید اوانی آزاری سریا هیا زوربان دلتکالات نورشانه و اوشتانه لگلابید و احتمالی هی وکو جنابی شوته رفتاری هم بگاره تو امشتانه عزن اوانش به هوی مثلا گری نو میشکو نزیفی دماخو معنی ها دروسه بیتو حوکش اوانیه که بلی خوی وال خوی که عادتا ارگانیکی بیوتره به هوی لدزدانی ایشی بشکل خانکانی میشکه ویه مثلا لایکی سربه یا لایکی بهیزه به یان قصی نوعی که یان پیکنینی که اما انا عادتا لجیر کنترولی زلامه که خواهنی و علاقه نیه با شخصا که خواهنی اما زیواز لناز و مکر که هندی یک زیر ناز و مکر بیگومان هزاره چی بسیتیه یک شد هیا همو مروفک حد هینه چیه لیوله چیه با حس کردن با هزار هیا یعنی اگر تو سیری که این خوشگی زور زو قرصه و علای من هیچ مشکل هم نیه که ایت بولاو هشا بحال مشکلی که بچکولی هی دنیا هنه تو ایکو لی علای فریام که هاو کارم سنور الانیم رو لیرنیه بوی با توزه حره دوار بگین لوی دلن خانمان زیادر ناز با ازار آوا کن والله اینجا خو ابی نازی حال بگیرین بلام برای من وکو فیزیولوژی وکو کارندام زانی برای من هیچ فرقی شوا نه بله چون همون دمار و هر یک شدیشه یک ایش شکن باش آزار اگر بوی هر لسر ام با تمام تورمان هر لسر آزار بوی زورتر تی بگین و زورتر بزنین کنترل آزار کن چون اکره بگم من درمانانی که بهوش کردن که لچند سالی رابردوی نزیکه یعنی لسده رابردوه دوز راو نتوه پیش اما چون معامله لگل آزار اکره؟ بگو من آزار وکو جناب اماشت پیکر لدر زمانه و با
دوژمنی مروڤایەتی و هەوڵی یاکە لە کۆڵ خۆی کاتەوە. زۆربەی زۆری ئەو ئازارانە ئیتر مەسەلەن بۆ ئینزیلاق چۆن ڕانگێشاوە و ڕیازیان پێکردو یان فیزیۆتەرەپیان پێکردو ئەم شتانیان کردووە. بەڵام لەم ساڵانەی لە هینی پێشووە لە قەڕنی پێشووە لە بەتایبەت لە ساڵی 1945 کە ئەسپرین دۆزرایەوە، ئیتر هینێکی وەکو بڵێ شۆڕشێکی کرد لە دژی ئازار ئەسپرین و بابەتەکانی ئەسپرین کە دۆزراوە. ئیتر زۆربەی ئازارەکان ئایان توانی کۆنترۆڵ بکەن؟ لەگەڵ ئەوەشا کە هێشتا ئازار زۆربەی ئازار هەیە کە کۆنترۆڵ ناکرێت. بەتایبەت ئازاری درێژخایەن خۆ ناکرێت دەرزی لێ دەیت ساڵ دوانزەمان هەر دەرزی لێ. زۆربەی ئازارەکانی کە ئەبێ بە درێژخایەن بەڕای من ئەگەر هۆکارێکی هەبێت و بتوانی لای بەری بە نەشێگیری چاگەکرێت. وەکو دیسک پرۆلاپس، وەکو ئینزیلاقی فەقەرات وەمانە. دوا پرسیارم سەبارەت بە مامەڵەی دکتۆرە. دەڵێن دکتۆرەکان زۆر بە ئیمانانە مامەڵە لەگەڵ ئازار و نەخۆشیەکەن. تۆ دەستێکە بڕاویان یشێ و بە ئیسراحەت دەیەنێ کورەباوە چێر بووم. یانی هەڵێن هەمیشە نەخۆش مشتیلەیەکی هەیە لەوەی کە دکتۆر بێ ئیمانانە دەستکاری شوێنەکە یەکات. ئەمەی شکاوە دەرچووە و بە ئیسراحەت یاری پێکا تۆش وەختە شێتە بیت، وەختە چێرە بی بەدەم ئازاریوان شوێنێک تریان تەداویەوە. خۆی دکتۆرەکە ئاواتی ئەوەیە کە زووترین کات نەخۆشەکە ئازارەکەی لەسەر لاپچێ، بۆیە زوو جوێنایەتە هاتو هاواری نەخۆشەکە. یعنی من کە نەشتەرگەری بۆ نەخۆشیەکەم ئەمێ ئازارەکەی لە کۆڵ بکەمەوە، و ئەگەر من جۆ بە مەقسەی تۆ ئەو کاتە من مەشغوڵە بم زۆرترم پێێتێ ئازارەکەش زۆرترە چێژی. باش، دوا پرسیارم جارێکی تر دەڵم دوا پرسیارم، چونکە دەمەوێت باسی ئەو بکەین ئازار شتێنەکان کامەنەن ئەو ئازار شتێ ئەوانەی کە سوودی زیانیان هەیە و دەبێ مرۆڤ خۆی لێر بەرگی ئازارەکە بگرێتەوە باشترەکە ئازار شتێن بەکاربێن. وی ئێمە ئەگەر باسی چارەسەرکردنی ئازار بکەین ئەتوانین بکەین وەکو قادرمەیەکی لێ بکەین لە ئاسانترینەوە دەست پێکەین بۆ گرانترینیان. ئاسانترینیان کە لە هەموو شوێنێکە بەردەستە پاراستۆڵە کە مایلمی پێوتترین ئەستامینۆفین. لە دوای ئەوەوە یەک سەر ئەسپرین و بابەتەکانی کە ڤۆڵتارین و ئیندۆسید و مۆبیک و ئەم شتانەیە کە ئەمانە عادەتەن ئازارشێنێکی باشن و زۆربەی کەسیش تەحملیەکە ئەگەر کێشەی مایدەی نەبێت یار دوانزەگری نەبێت. لە دوای ئەوانەوە ئازارەکانی تر کە یەت بابەتەکانی مۆرفینە کە بۆی هەیە تووشی ئالوودەبوون بیت پێوەی، باشتر وایە ئەو دەرمانانە لەژێر سەرپەرشتی دکتۆرا بەکاربێت و زیاتر لە ناو خەستخانەشا بەکاربێت بۆی تووشی ئالوودەبوون نەبێت. جارێکتر بە خێراتنی دکتۆر ئامانجەکەین بۆ ڕێنمایی و بۆ قسەکانی سەبارەت بە ئازار. زۆری دیکەمان دەبێت ئەمجارە باسی ئازارە دەرونی و ڕۆحێکانەکەی. بەخێر بێت جارێکی.